بزانین فەرمانبەری تو یانجی هەواڵن نزیکەوی کا شوان کشوا کەسا بووە گەلەک نزیکی بووە ئیرو ڕۆژە کا چا بووە یعنی کا شوان گەلەک گەل هەواشی دا تێکەل بوو بسم الله الرحمن الرحیم ان لله و انا الیه راجعون باور بکە هەندی از بێم از نەشم هەڵە ئێستاوی بکەم نزڵ چ بێژم برادەر برادەر بووم هەواڵ هەواڵ و تالیەکی تالیەکی بوو نزڵم نزڵمە چ ئەمە خودی ژێ ڕازێبی خودی ئێستا بێدە دە کەس و کارێت توی خێزانەوەی